کە 23 ی سێیە، ڕۆژی جیهانی کەش و هەوایە. ئەم ڕۆژە لە هەموو جیهانا گرنگی و تایبەتمەندی خۆی هەیە. هەمیشە باسمان کردووە ژینگە بەرەو پیسبوون ئەڕوا. هۆکارەکەی چییە؟ هۆکارەکەشی کۆمەڵێک لایەنی پەیوەستە بە مرۆڤایەتیەوە، بەوەی کە کەش و هەوا دوکەڵێکی زۆر ئەچێتە ناوی و ئەمە وای کردووە ژینگەکە بەرەو پیس بوون بڕوا. ئایا ئەم ڕۆژە کە دیاری کراوە چ زەنگێک لێدرێ، چ چالاکیەک ئەکرێ، چۆن هەوڵ بدەین گرفتەکان بەرەو چارەسەر بوون بڕۆین، چۆن بتوانین ژینگەیەکی پاک بوونەوەمان هەبێت، ئەمانە هەمووی گرنگی و تایبەتمەندی خۆی هەیە. ئێمەش ئەمڕۆمان بە گرنگ زانی کە گفتوگۆی لەسەر بکەین بە میوانداری زۆر بەڕێز کاک هەژار جەلال وەکوو ماستەر لە بواری ژینگە کە بەڕێزی ئێستا لە ستۆدیۆ لای من میوانە. کاک هەژار زۆر بەخێر بێیت و بەیانی باش. سوپاس کاک سەرکۆ، بەیانی ئێوە و بینەرانی بەڕێزی کوردسات باش. زۆر سوپاس. سەرەتا پێم خۆشە بگەڕێینەوە بۆ مێژووی دیاریکردنی ئەم ڕۆژە. ئەم ڕۆژە چۆن دیاری کرا و و چۆن گرنگیان پێیە؟ بەڵێ هەڵبەتە ساڵانە لە ڕێکەوتی 23 ی سێی هەموو ساڵێکە یادی کەشناسی جیهانی ئەکرێتەوە و ئەمە ئەگەڕێتەوە بۆ دامەزراندنیان یاداشتی ڕێکخراوی کەشناسی جیهانی لە ڕێکەوتی 23 سێی 1950 کە تێدا ئەو پەیماننامە نێودەوڵەتیە هاتە بوون. لەو ڕۆژەوە ساڵانە ئەم یادە بەرز ڕاگیرێ و هەر ساڵێک لە ژێر دروشمەکە یادەکە ئەکرێتەوە. زۆر باشە. کەواتە کاڵێ ڕۆژی جیهانی کەش و هەوا، ئێمە کەش و هەوا ڕۆژ بە ڕۆژ بە پێی ئەو داتانەی هەیە پیسبوونی هەوا زیاد ئەبێت کە ئەمەش گرفتەکەی زۆر جار بەداخەوە گەڕێتەوە بۆ لایەنی مرۆڤایەتی. کەواتە هەوڵەدرێ لەم ڕۆژەیا چەندین چالاکی بکرێ بۆی هۆکارەکان بخەنە ڕوو. ئایا هۆکارەکان زیاتر خۆی لە چیا ئەبینێتەوە؟ بەڵێ. هەڵبەت وەک ئاماژەمان پێ هەر ساڵێک لەژێر دروشمێکایە و بەشی زۆری توێژینەوەکان و کارکردن لەو ساڵەدا تەرخان دەکرێت بۆ ئەو دروشمە، واتە لە پێناو دروشمەکە. بۆ نمونە ئەمساڵ دروشمی Early Warning and Early Action ە، واتە هەنگاونانە بۆ پاراستنی مرۆڤ پێش ئەوەی کە کارەساتەکان، ڕووداوەکان ڕووبەن و ببنە هۆی زیانگەیاندن بە هەم ژینگەکەمان هەم بە مرۆڤ و گیانلەوەران و ئەو ڕووەکەکان. بۆیە ساڵانە کارێکی زۆر ئەکرێت، توێژینەوەیەکی زۆر ئەکرێت لە پێناو پاراستنی لە پێناو پاراستنی سەلامەتی بوونەوەرانی سەر ڕووی زەوی. زۆر باشە. بەڵێ. کەواتە زۆربەی وڵاتە گەورەکان ئەوەی ڕێژەی دانیشتوانیان زۆر هەیە بۆ نموونە من نموونە ژاپۆن بە نموونە بێنینەوە ئێستا ئەو ساڵ بە ساڵ هەوڵەیە ئەو هۆکارانە کەم کاتەوە کە ژینگەکەی پیسەکات بۆ نموونە ئێمە باسی ئوتومبێلەکەین کە ڕێژەیەکی چەند دووکەڵ و گاز ئەکاتە ناو هەواوە کە ئەمە بۆ خۆی لە خۆیا ژینگە پیسەکات ئەو هەوڵی یاوە ئوتومبێلەکە بگۆڕێ بۆ کارەبایی کە هاوڕێی ژینگە بێ لای خۆمان هیچ کارێک ئەکرێ هیچ چالاکیەک ئەکرێ بۆی کە ئێمەش ئاگامان لە ژینگەی خۆمان. هەڵبەتە ئێمە کە باس لە گۆڕانی لەم ڕۆژە باس لە کەشوهەوا ئەکەین کێشەی سەرەکی گۆڕانی کەش و هەوایە لە ئێستادا و هۆکاری سەرەکی بریتییە لە زیادبوونی دەرهاوێشتنی گازە مەترسیدارەکان یان زیادبوونی ڕێژەی CO2 یان ئۆکسیدی سەلفەر یا ئۆکسیدەکانی نایترۆجین، هەموو ئەمانە کە مەترسین لەسەر گۆڕانکاری لە کەش و دروستبوونی گۆڕانکاری لە کەش و هەوا. دیارە هۆکاری زیادبوونی ئەم گازانەش بریتییە لە بەکارهێنانی بڕێکی زۆر لە سووتەمەنی، چ لە کارگەکانا بێ، چ بۆ بەکارێ بۆ دروستکردنی وێستگەی کارەبایی بێ، چ لە بواری بۆ بەکارهێنانی بێ بۆ هۆکارەکانی گواستنەوە کە ئۆتۆمبێل بەشێکی سەرەکیانە. ئەمانە هەموو ئەبنە هۆی زیادبوونی ئەو گازە دەرراوانە و دواجار زیادبوونی بەرگە هەوای دەوری گۆی زەوی و گۆڕانکاری لە کەش و هەوا. هەڵبەتە ساڵانە نەک هەر لەم ڕۆژە بەڵکو چەندین موتەمەر و چەندین دانیشتن و چەندین لێکتێگەیشتنی کە ئەنجام ئەدرێ، بۆ نمونە تازەترینیان ساڵ 1900 نهایەتی 15 بۆ 16 بڵێین ڕێککەوتنامەی پاریس ئەنجام درا، GCP بە ناوی GCP، بە مەبەستی کەمکردنەوەی دەردانی ئەو گازانە بۆ بەرگە هەوا کە وڵاتی چین و ولایەتە یەکگرتووەکانی ئەمریکا و ئەوروپا بە پلەی یەکەم و دووەم و سێیەمیان لە دەردانی ئەم گازانە، بەڵام تا ئێستا بەداخەوە یانی هەنگاوەکە بەو شێوازە نییە جدی بێت و کە ئەو ڕێژەیە کەم بکرێت، بەڵکو زیادی کردووە بەداخەوە. ئەمەش جیهانی سەرمایەداری و زۆربوونی دەسەڵاتی سەربازییە کە ئەم ململانێیانە وای کردووە کە ئێمە ئەم گۆڕانکاریە زۆر بە هەند وەرنەگرین، هەرچەندە لەسەر میدیا باس ئەکرێ. بە حەقەت کەمکردنەوەی کاریگەری ئەم گۆڕانکاریانە یان ئەو هۆکارانەی کە بنە هۆی دروست بوونی ئەمە چەند هۆکارێکن، وەکو باسمان کرد یەکێک لەمانە کە گرنگترینیانە کەمکردنەوەی ئەو گازە دەرهاویشتانەیە. تەبعەن ئەمە بە چەند ڕێگایەک ئەبێ، یەکێک لەوانە. زیادبوونی ڕووبەری سەوزایی، پشتێنەی سەوزایی لە دەوروبەری شارەکانە یان لە ناو شارەکانە بۆ ئەوەی بڕی دوانۆکسیدی کاربۆن کە ئەچێتە هەواوە کەم بێتەوە. یەکێکە لە هۆکارەکان بریتییە لە کەمتر بەکارهێنانی گواستنەوە یان ئۆتۆمبیلی تایبەت وەکو بەڵکو ڕووکردنە کەرتی گشتی یان ئۆتۆمبیلی گشتی بۆ نمونە گەر تۆ سەیرکەی ئێمە هەر کەسێکمان کە یەتە دەرەوە ڕۆژانە ئۆتۆمبیلی خۆی پێیە بەڵام ئەگەر هاتوو سیستەمی گواستنەوە سیستەمێکی ڕێک و پێک و تۆکمە بێ لەم وڵاتە ئێمە ئەتوانین پاس بەکاربێنین ئەتوانین ترێ بەکاربێنین ئەتوانین share taxi کە بڵێن تەکسی هاوبەش بەکاربێنین لە بری ئەوەی سیارە شەش حەوت سیارە بەکاربێنین ئێمە ومان توانین بە دوو سیارە بە یەک سیارە بە پێنج سیارە یانی بڵێین کۆمەڵێکی خەڵک گواستنەوەی خۆی ئەنجام بات و بەبێ ئەوەی کێشەی بۆ دروست بێ بۆیە کەمکردنەوەی بەکارهێنانی ئۆتۆمبیلی تایبەت یەکێکە لە هۆکارەکان. هۆکاری کە بریتییە لە سوود وەرگرتن لە سەرچاوە سروشتییەکانی وەک وزەی خۆر و با بۆ مەبەستی دروستکردنی وزەی کارەبایی کە ئەمە ئەمە بەداخەوە یانی تا ئێستا بەشێکی زۆری سەرچاوەکانی کارەبامان لە سووتەمەنییەوە دەستمان دەکەوێت چ خەڵوزی بەردمیان چ گازی شل بێ هەموو ئەمانە بڕی دەردانی ئەو گازانە زیاد دەکەنە ناو بەرگە هەواوە کە لە ئەنجامدا گەرمبوونی زەوی بەدوای خۆدایە. تەبعەن چەندین هۆکاری کەش هەیە هۆشیاری هاوڵاتیان، کەمکردنەوەی بەکارهێنانی پلاستیک بۆی ئێمە چونکە پلاستیکە بتەوێنێت خۆت زانین لە زەویەوە یەتە دەرەوە لە کوێ دێتە لە بەرهەمی نەوتیە بۆ نمونە دواجار تۆ وا ئەکەی کە خواست لەسەر ئەوە کەم بێتەوە کارگەکان بە بڕێکی کەمتر دروستی بکەن بە بڕێکی کەمتر وزە سەرف بکەن بە بڕێکی کەمتر بچێتە ناو ژینگەوە هەموو ئەمانە هۆکارن بۆ ڕێگریکردن لەو ڕووداوانە. کاک هەژار زۆر لە هەفتەکانی ڕابردووە خۆڵبارینێک دروست بوو لە هەرێمی کوردستانە زۆربەی کەس ئەڵێ بە هۆی ئەوەی کە ئێمە وڵاتانی دراوسێمان یاخو خواروی عێراق ڕێژەیەکی زۆر بیابانی هەیە ئەم خۆڵبارینانە لێوەیەت کاریگەری ئەو ناوچانەی چواردەوری ئێمە لەسەر کەشوهەوای ئێمە زیادی کردووە یاخود نا؟ بەڵێ ئەڵبەتە گۆڕانی کەشوهەوا گۆڕانێکی جیهانییە، ئەوە نییە بە تەحدید لە ناوچەیەکی تەسکا بچووکا بڵێین کاریگەرییەکانی دەرکەوێ. ئەگەر ئێمە بەشداریش نەبین لەو گۆڕانکاریانە، بەداخەوە دواجار پشکی شێرمان بەرەکەوێ لە خراپییەکانی ئەو گۆڕانکاریانە. ئێمە ئێستا ئەگەر وێنە سەیری وێنە سەتەلایتەکانی هەسارەکەمان بکەین، بەداخەوە گۆڕانکاریەکە بە ئاسانی یان زۆر بە ئاسایی بە چاو ئەبینرێ کە چ گۆڕانکاریەک بەسەر پۆشەری زەویدا هاتووە، cover ی زەویدا هاتووە، هەر لە کەمکردنەوەی ڕووبەری سەوزایی و توانەوەی بەستەڵەکەکان و زیادبوونی ئاستی ئاوی دەریاکان و هەموو ئەمانە، نەمانی پشتێنی سەوزایی و ناوچە دارستانەکان، هەموو ئەمانە بەدی ئەکەین. هەڵبەتە لەم گۆڕانکاریانەی ئێستەدا، ڕۆژهەڵاتی ناوەڕاست کە کوردستانیش بەشێکە لەوانە، پشکی شێری بەرئەکەوێ بەداخەوە و ساڵانە ئێمە ئەیبینین خۆڵبارینێکی زۆر ڕووئەیا بەهۆی نەمانی cover ی سەوزاییەوە بێ یان بەهۆی بوونی بیابانێکی زۆرەوەیە ئەمەش یان لە ئەنجامی هەڵکردنی هەوایەکەوەیە کاتێک کە یەتە سەر ئەو ناوچانەی ئێمە و لەگەڵ خۆیا تۆزەکە ڕائەماڵێ یانی پشکی شێرمان بەرکەوتووە دووبارە بوونەوەی شەپۆلەکانی گەرمایە باران بارین گۆڕانکاری بەسەرا هاتووە هەم لە شێوازی باران بارینەکە هەم لە بڕێکی چۆنە بارێ یانی ئێمە زۆر جار ئەڵێین ئەگەر بڕەکەشی کەمی نەکردبێ کێشەکە لەوایە بڕێکی زۆری بارانبارین لە کاتێکی دیاریکراو ئەبارێ یانی بڕێکی زۆر ئەمەش وا دەکا کە مەترسی دروستبوونی لافاو زۆر بێت بۆ ئێمە بە چای خۆمان ئەیبینین سەیرەکەی جاری وایە بە درێژایی مانگەکە یەک دوو ڕۆژ بارانی تایە بەڵام لە ماوەی ئەو یەک دوو ڕۆژە بڕێکی زۆر ئەبارێ کە تەئسیرێکی زۆر خراپی ئەبێ هەم لەسەر ژینگەکەمان هەم لەسەر بارودۆخی ئابووریمان و هەم لەسەر تەندروستی مرۆڤەکان. بەڵێ با باسێکی تۆزێ ژینگەی شاری سلێمانیش بکەین بە تایبەتی زۆر جار هەم خۆمان و هەر کە سەردانی چیای گۆیژە ئەکەین سێرەکەین داخێک هەڵەکێشین ئەڵێن سەیر ئەو تەمە کە بەسەر شارەکەمانەوە هەیە یانی کۆمەڵێ هۆکار هەیە کە ڕۆژانە دووبارە بێتەوە بە تایبەتی ئەو هەموو خۆڵ و خاشاکەی لە تانجەرۆ کۆکرێتەوە بە داخەوە ئاگری تێبەرەدرێ ئەمە بەشێکە لەوەی کە هەوای ئێمە پیس ئەکات یاخو کارگەکان و یاخو ئوتومبێلەکان تا چەند گرنگە ئێمە ئەم ڕۆژانە ببێتە زەنگێک بۆ لایەنە پەیوەندیدارەکان، بۆ کەرتە تایبەتەکان کە ئەم هۆکارانە کەم بێتەوە بۆی ژینگەیەکی پاکمان هەبێت. کاک سەرکەوە زانی تا ئێستا سوتاندنی پاشماوەکان یانی تەنها لە وڵاتە زۆر دواکەوتوەکانا بەداخەوە ئەم حاڵەتە بەدی ئەکرێت ماوە. یانی شتێک نییە بە ناوی سووتاندن یانی چەندین ڕێگە هەیە ڕێگە چارەیە بۆ خۆ دەربازکردن لەو پاشماوانە. کوڕە recycle ی نەکرێ و سوودی لێ بینرێ بۆ شتی کە. recycling ە بەکار reuse ە یان لە ئەوەڵی بەشی قۆناغی یەکەم بریتیە لە reduction کەمکردنەوە ئەسڵەن وا بکەی کە تۆ زۆر کەمی بکەیتەوە یان دووبارە بەکاری reuse ی بکەیتەوە ئەمە سیا R مان هەیە لە زمانی ژینگەیە دووبارە بەکارهێنانەوەشمان هەیە دوایەوە ئینجا recycling مان هەیە. یانی هەموو ئەم قۆناغانە هەیە ئینجا پەنا بەیتە بەر قۆناغێکی کە کە سووتاندن دوا قۆناغە کە ناچاریە ئیتر هیچ ئینێکی نامێنێ هیچ ڕێگە چارەیەکی نامێنێ بەڵام لێرە یەکسەر ڕاستەخۆ بەداخەوە ڕێگە پەنا بەین بۆ ئەوە هەڵبەتە شاری سلێمانی کە نەگەر شاری سلێمان شاری هەولێر و شاری سلێمانی بڵێن شاری کەرکوک شارەکانی کە بەس ئێمە کە ئێستا لە سلێمانی دانیشتین و باس لە سلێمانیەکەین کاریگەری پیسبوونی ژینگەی بەسەرەوە هەیە بێگومان بەداخەوە وەکو خۆت ئاماژەت پیا کاتێ چینە سەر شاری گۆی شاخی گۆیژەوە سێری شاری جوانی سلێمانیەکە یان شاری خوارەوەکەی سێرێکی تەمێکی ڕەستاسی یان جاوێ قاوەیی بەشی خواروی شاری گرتووە. یانی ئەم تەمە چی؟ ئەم تەمە بریتییە لە لەو گازانەی کە لە ئەنجامی چاالکیەکانی مرۆڤەوە دروست بووە و مەترسی گەورەی هەیە بۆ سەر دانیشتوانی ئەو ناوچەیە و بگرە دانیشتوانی گشتی شارەکە کە بەداخەوە ئەمە هەمووی لە ئەنجامی پیسبوونە لە ئەنجامی ئەو کارگانەیە کە لە ناوچەی پیشەسازی هەیە لە ئەنجامی ئەو پاشماوانەی کە لەوێ فڕێ دێ و ئاگری تێبەرە دێ یان لە ئەنجامی دووکەڵی ئۆتۆمبێلەکانمانەوە بەداخەوە. ئەمە دروست بووە کە کاریگەری زۆر زۆر گەورەی هەبووە لەسەر تەندروستیمان و لەسەر کە بوایە شارەکەمە هەر زۆر پاک بوایە چونکە بە پێی هەڵکەوتنی جوگرافیای ناوچەیەکی شاخاویە و و ڕووبەرێکی زۆری چیا و دار و درەختیشمان هەیە چۆن بتوانین هۆشیاریمان هەبێ بەرامبەر ئەوەی کە خۆشە ئاماژەو پێیا ڕێژەی سەوزایی زیا بکەین بۆی کە ئەو گازە خراپانە نەمێنێت لە ناو بەڵێ ئەڵبەتە کاک سەردار ئێمە شاری سلێمانی شارێکی جوان بووە. بەڵێ. یانی ئێستەش هەر جوانە. هەر جوانە. هەر جوانە ئەبێ بە جوانی بیهێڵیتەوە ڕاستە. لەبەر سروشت و هەڵکەوتەی جوگرافی سلێمانی بەو شێوازەیە کە ئەم شارە ناخوازێ ئەوەی دەرهەق بەرامبەر بکرێ بەرا بە حەقەت. هەڵبەتە یەکەم هەنگاو ئێمە پێویستە لە خۆمانەوە دەست پێ بکەین لە تاکەوە دەست پێ بکەین چونکە هۆشیاری تاک زۆر گرنگە بەڕاستی گرنگی ڕووبەری سەوزایی لای تاکان ئەبێ ئەمە ببێ بە کلتور لەلایەن یانی درەختێک زۆر گرنگترە لە کۆمەڵێ شتی کە یانی ئێمە خانوەکانمان هەمووی نەکەین زەویەکانمان هەمووی نەکەین بە خانوو بە یەکەی نیشتەجێ بوون وانە بەشی سەوزایی جیا بکەینەوە و لە کاتی چوونە دەرەوەمانە لە کاتی فڕدانی پاشەڕۆکانە پاشماوەکانە ئێمە بتوانین لە شوێنی تایبەتا کۆیان کەینەوە و بۆی لایەنی پەیوەندیدار بە ئەرکی خۆی هەڵسێ و ئەویش دووبارە بەکاری بێنێتەوە دوورکەوتنەوە لە سووتاندنی دارستانەکان و بڕینەوەیان کە ئەمە بۆ خۆی بەداخەوە لێرە و لەوێ ئەیبینین زۆر جار لایەنی پەیوەندیدار کەسی بەرپرس ئەگرن و سزای ئەیەن ئەمانە هەموو کۆمەڵێ هۆکارن لەگەڵ ئەوەشا باشکردنی کەرتی گواستنەوەیە یانی سێکتەری گواستنەوەی باسکەین ئەمە کە ئەمە پەیوەندی زیاتر بە لایەنی حکومەت و لایەنە پەیوەندیدارەکانی کەوە هەیە بۆ ئەوەی کە هاوڵاتی من و توی هاوڵاتی ئەگەر ڕۆژێ ئۆتۆمبیلەکەی خۆمان بەکارهێنا کێشەی هاتوچۆمان بۆ دروست نەبێ بەڵکو بتوانین سوود لە گواستنەوەی گشتی ببینین هەموو ئەمانە چەند هۆکارگەلێکن کە کاریگەرییان هەبێ لە جوانکردنی شار و لە کەمکردنەوەی گازە دەردراوەکان و هێشتنەوەی ڕووبەری سەوزایی بەڵێ لە ناوچەکەدا. بوونی ڕێکخراوەکان و ژینگەدۆستان تا چەند کاریگەرییان هەیە لەسەر ئەوەی کە هۆشیاری زیاتر بڵاو بکەنەوە؟ بەڵێ ئەڵبەت ڕێکخراوەکان بۆ خۆیان بە گشتی ڕۆڵیان بینیوە و بەشێکی باشیان کاری زۆر گەورە و جدی ئەکەن لەو بوارەیە، بەڵام ئەم ڕێکخراوانە پێویستیان بە دەعم کردنە بە حەقیقەت پێویستیان بە دەعمە نا ئەتر یانی چونکە هەندێک شت بتەوێ نەتەوێ ڕاستە ئەگەر تۆ تواناکەشت هەبێ ئەگەر تۆ زانستەکەشت پێ بێ پێویستی بە ئەوەیە کە پاڵپشتیی مادی بکرێن ئەمانە و پێویستە شێوازی کارکردن بگۆڕین ئێمە یانی بەداخەوە هەندێ لە بەهاردا کاتێک کە وەرزی چاند ناشتن و چاندنی نەمام و سەوزای ئەوانەیە ئێمە سێرەکین ساڵانە بڕێکی زۆر نەمام ئەچێنرێت کاک سەرکۆ هیچ دواتر ئەگە بڕین ئەڵە جوجەڵی بەهار لە پاییزە ئەژمێرێ ئێمە سێریکەین ئەو دارانە لە نیایەتی وەرزی هاوینە بڕێکی کەمیان ماونەتەوە زۆر بە دەگمەنیان بینی لەبەرئەوەی خزمەت نەکراوە، لەبەرئەوەی بودجەیەکی تایبەتی بۆ دابین نەکراوە، بەڵام تەنها ئەوەی ئێمە لەو ڕۆژە هەموومان کۆبینەوە و لەبەردەم کامێرەکان یەک دوو سێڵفی گرین و تەنها بڵێین هەڵمەتی چاندنی نەمامە، نا ساڵانە بڕێکی زۆر نەمام ئەچێنرێ، ساڵانە leaflet یان بڵێین. لە ناوچە گەشتیاریەکانا ڕێنمونی ئەدرێ بە گەشتیاران چۆن پاراست ژینگە پارێزن چی بکەن لە کوێ خۆڵەکانیان فڕێ بدەن هاوکاری ئەکرێن هەموو ئەمانە بە چاو ڕوونیان ئەکرێ بەڵام لەگەڵ ئەوەشدا لە ئاستی پێویستدا نییە بە حەقات و خاڵێکی کە بریتییە لە بە کلتورکردنی پارێزگاری لە ژینگە لە ناو ناوەندەکانی خوێندندا یانی بخرێتە ناو سیستەمی خوێندنەوە بە حەقەت یانی ئەمە زۆر زۆر گرنگە ئێمە مناڵ لە سەرەتایەوە لە باخچەی ساوایانەوە ڕابێنین ژینگەی خۆش بوێ ژینگەی خۆش بوێ ژینگەکەی وەک ماڵی خۆی سێرکا بگرە زیاتریش لە ماڵی خۆی چونکە تۆ گەر لە ماڵی خۆتا بی تەنها زەرەر بۆ خۆتە بێ ماڵەکەت پیس کەی بەڵام کاتی هاتیتە دەرەوە ژینگەکە تێدا زەرەری بۆ هەمووان ئەبێت پێویستە ئەمانە یانی هەموو کاری جدی لەسەر بکرێت هەر لە باخچەکانەوە هەتا گاتە خوێندنگا سەرەتایی و ناوەندیەکان و تا گاتە زانکۆ و دوای ئەوەش ڕێکخراوەکان پێویستە ڕۆڵی خۆیان ببینن بە هاوکاری لایەنی پەیوەندیدار. زۆر باشە ئێمە هەمیشە هەوڵبەین لە ناو شارەکانا ڕێژەی سەوزایی زیا بکەین ئیتر بە پارکە گشتیەکانا یاخود ئێستا زۆرینەی شوێنە نیشتەجێیەکان بووە بە یەکەی نیشتەجێ بوون یانی سیتیەکانە تا چەند گرنگە کاک هەژار لەگەڵ ئەو مەرجانەی کە بەو کەسانەی ئەو شوێنە دروست دەکەن مەرجی بوونی سەوزایی و پارک هەبێ لەو شوێنانەیا بۆی کە ڕێژەی سەوزایی زیاتر بەڵێ بێت. ئەڵبەتە دەستی وەبەرهێنان بۆ خۆی کاتێک کە مۆڵەت بە یەکەیەکی بە پرۆژەیەکی نیشتەجێبوون ئەیا ئەمانە چەندین مەرجیان هەیە یەکێ لەوانە بێ سەردانی دەستەی ژینگەیی بکا بۆ ئەوەی کە ئەویش مەرجی ژینگەیی خۆی پێ بڵێت و بڵێت چی بکات ئەوانە بیسەپێنە بەسەریا بە حەقەت بۆی مەرجەکانی ژینگەی تیا جێبەجێ بکرێ یەکێک لەوانە دیاریکردنی ڕووبەری سەوزاییە بەڵام بەداخەوە ئێمە سەیرەکەی کاتێک کە ڕەنگە مۆڵەتەکەیان پێن ئێمە ئەو کەسی کە وەبەرهێنەرە ئاسایی زۆر بە جدی بێتە پێشەوە و بەشی ژینگە بەشی سەوزایی دیاری بکە لەناو پرۆژەکە بەڵام سەیرەکەی دواتر بە مروری زەمان ئەم بەشە یانی لە کون فەیەکونەکە دروست نامێنێ یان دیار نامێنێ یان بەشێکی بچوک دروست دەکات ناوێنێ سەوزایی و باخچە کە لە بنەڕەتا زۆر زیاتر بۆ لە ڕووبەرێک ئەم دایناوە لێپرسینەوەیەکیشی لێ ناکرێ ئایا بۆ ئەمە وایە بە حەقەت ئەمە بەداخەوە چەندین پرۆژەمانەی ئێمە تەواو کراوە هەڵی بیابانێکی هەر بڵێ بیابانە چیمەنتۆیەکی طین کراوە و کۆنکرێتێکە و ناوچەیەکی گەرم بێتاقەت ئینسان هەر هەست بە بێتاقەتێک ئەوەش بەشێکە لە پیسبوونی هەوا بەڵێ بەڵێ بەتاکید چونکە سەوزایی بەدەر لەوەی کە دۆمۆکسیدی کاربۆن کەم ئەکاتەوە ڕێژەی ئۆکسجین زیاد دەکا خۆی بۆ خۆی ڕێگە ئەیا بە چوونە خوارەوەی ئاو داچۆڕینی ئاو بۆ ژێر زەوی کاتێک کە باران ناو ئەبارێ بەڵام ئەو کۆنکرێتە دیسانەوە ڕێگەی لەوە گرتووە و بێتە هۆی کەم سەوزایی بێتە هۆی کەمبوونەوەی پلەی گەرمی بەرزبوونەوەی پلەی گەرمی بە پێچەوانەی کۆنکرێتەوە. هەڵبەتە ئەمانە ئەبینرێ لە یەکەکان نیشتەجێبوونە چەندین یەکەیە تەواو کراوە تا ئێستا یان زەویەکەی بەجێهێڵراوە یان کۆنکرێتە. بەداخەوە. ئەوانەش گرفتێکە کە بێ چارەسەر بکرێ و تاوەکو ڕێژەی سەوزایی زیاد بکرێ. من پێم خۆشە باسێکی کارگەکانیش بکەین. ئێستا کۆمەڵێ بە پێی فراوانبوونی شارەکان نەک هەر سلێمانی پارێزگاکانی تریش کۆمەڵێک کارگەی تایبەت کراونەتەوە ڕاستە کۆمەڵێکیان دوور خراونەتەوە لە شار. ئەم کارگانەش کاریگەریان هەیە کاک هەژار؟ بێگومان کارگەکان کاریگە ڕۆڵی سەرەکیە بینن لەبەر وتمان بە وزەی بە سوتەمەنی کار دەکەن دەم سوتەمەنی نەوتە یان بڵێ گازە یان قەڵوزی بەردینە هەموو ئەمانە بڕێکی زۆر لە ئەو گازانەی کە بنە هۆی گەرمبوونی بەرگە هەوا دەرهاوێشتنە دەرەوە بێگومان ڕێژەکە زیاد دەکات هەڵبەتە دوورکەوتنەوەی کارگەکان بۆ دوورخستنەوەی مەترسییەکەیە تا ڕادەیەک نەک بۆ کەمکردنەوەی مەترسییەکە بە حەقە یانی نەهێشتنی مەترسییەکە، چونکە بە دوورخستنەوەی کارگانە مەترسییەکە کۆتایی نایە، بەڵکو پێویستە لە شێوازی کارکردنیان لە شێوازی بەکارهێنانی سووتەمەنیەکانیان بگۆڕن، دانانی فلتەرە بۆ ئەم کارگانە، بەداخەوە یانی ئێمە سەیرەکەین ئەو کارگەیە هەندێک کارگەیە بەردەوامە لە کارکردن بەبێ بوونی فلتەرێکی گونجاو کە لەگەڵ پێوەرە ژینگەیەکانە بگونجێ، هەموو ئەو گازە دەرهاوێشتانە زیانبەخشانە دەرهاوێشتە دەرەوە. یانی بەبێ ئەوەی کە ڕەچاوی دۆخی کەش و هەوا بکا بەڕاستی پیسبوونی هەوا بکا هەموو ئەمانە پێویستە لەبەرچاو بگیرێ لەگەڵ چوونە دەرەوەی کارگەکان دوورخستنەوەیان لە شارەکانە پێویستە زۆر اعتماد بکرێتە سەر جۆری فلتەرەکان چ فلتەرێ دانرێن لەگەڵ ئایا لەگەڵ ژینگە گونجێ پێوەرە ژینگەیەکان گونجێ یان نا یا ئەو سووتەمەنی کە بەکاری هێنێ چۆنە واز بێنین تر ئێمە لە سوتەمەنی زیاتر هەوڵ بەین سوود لە وزەی خۆر وەربگرین سوود لە با وەربگرین هەموو ئەمانە چارەسەرێکی باشن بۆ ئەو بابەتە. زۆر باشە ئێستا لەوانەیە لە زۆربەی وڵاتە پێشکەوتووەکان لەم ڕۆژەیا بوونی سمینار، کۆنفرانسی تایبەت و کەسانی پسپۆڕ لە بواری ژینگە و کەش و هەوایە کۆببنەوە تاوەکو گفتوگۆ بکەن لەم ساڵە گرفتەکە بەرەو زیاتر ڕۆشتووە یاخو بەرەو کەمتر ڕۆشتووە چارەسەر بکرێ ئەمانە لای خۆمان تا چەند گرنگە بوونی هەبێ کەسانی پسپۆڕ لەسەر ئەم بابەتە گفتوگۆ بکەن چونکە پەیوەستە بە هەموومانەوە پەیوەست نیە بە هیچ لایەنێک. لایەنێکەوە. بەڵێ هەڵبەتە لە زانکۆکان، لە پەیمانگاکان، بڵێین لە ناوەندە عیلمیەکانی کە لە ڕێکخراوەکانا لەم نەک لەم ڕۆژە لە هەموو ڕۆژەکانی کەیا کە بۆنەیەک تایبەتە بۆ ڕۆژە یاد ئەکرێتەوە، کۆڕ ئەکرێ، سیمینار ئەکرێ، بابەت پێشکەش ئەکرێ، بەڵام بەداخەوە لە دوای ئەو سیمینار و کۆڕ و کۆنفرانسانە ئەم یاداشتانە ناگاتە شوێنی مەبەست یان بگاتە شوێنی مەبەست کاری لەسەر ناکرێ یانی بەدە یانی ئێمە ساڵانە هاوارەکەین کەشوهەوا لە گۆڕانکاریایە ئێمە زیانمان بەرەکەوێ پێویستە ئەم خاڵانە جێبەجێ بکرێ پێویست ئەم هەنگاوانە بنرێ بەڵام بەشی یانی ئەتوانین بڵێین بەشی هەرە زۆری ئەمانە نەکراوە جێبەجێ ناکران گوێ لێ ناگیرێ لە لایەنی پەیوەندیدارەوە بەداخەوە و بەشێکی کێ بریتیە لەوەی کە هەندێک کار ئەکرێت بە نازانستی ئەکرێت یانی ئێمە لە پەرۆشیمان بۆ بابەتەکە هەندێک کار ئەکەین نازانستیە بە ڕاستی بڵێن ئێمە ئەمە ڕەنگە هەندێ ڕێکخراو یا هەندێک کەسێک پێی ناخۆش بێت کە ئەم قسانە ئەکەی بەڵام حەقیقەتەن وایە ئێمە ئەوەنە پەرۆشین بۆ اینەکە پەرۆشی بابەتە زانستیەکەمان نییە کە چۆن بە زانست ئێمە بتوانین ئەم کێشانە چارەسەر بکەین و بتوانین زیانەکانی کەم کەینەوە. بە هیوای ئەوەی کە هەموومان بتوانین ئەو بەرپرسیارێتی ژینگەیە لەسەر شانی خۆمان داینێین بۆ ئەوەی کە بتوانین ژینگەیەکی تەندروست و باشمان هەبێت. دووبارە سپاس بۆ تۆ کاک هەژار. زۆر زۆر خۆشحاڵ بووین. سپاس بۆ ئامادەبوونت.